یەکێکی تر لەو دەستەواژانەی کەوا زۆر لە ناو خەڵکدا باوە، زۆربەی خەڵکی و زۆرینەی چارەخوازان دەڵێن ددانەکانمان بەهۆی بۆماوەییەوە خراپە یاوخود لە ویراستیەوە ددانمان خراپە و زۆر زوو تێک دەچێت و کلۆر دەبێتن کەچی ئەمە هەڵەیە سەڕەڕای ئەوەش کەوا زۆربەی لێکۆڵینەوەکان دەریان خستووە کەوا بۆماوە کاریگەری هەیە لەسەر خراپی و لاوازی ددانەکان بەڵام ئەمە هۆکاری سەرەکی نییە بۆ ئەوەی کەوا ددانەکان خراپ بێتن و زۆربەی چارەخوازەکانیش ئەوە بە بیانوو دەگرن کەوا بەهۆی بۆماوەییەوە ددانەکانیان خراپ بێتن کەچی چەندین هۆکاری تر هەن کە بە هۆکاری پلە یەک دادەنرێن لە خراپی ددانەکان ئەو هۆکارانەش گرنگی نەدان و پاک و خاوێن ڕانەگرتنی دەم و ددان، بەد خۆراکی، و هەروەها خواردنی ڕێژەیەکی زۆر لەو خواردنانەی کەوا شەکریان تێدایە، و جگەرە کێشان و چەندین هۆکاری تر کە ئەمانە هۆکاری سەرەکین بۆ تێکچوون و و هەروەها خراپی ددانەکان. وە بۆ ئەو بەشە کەمەی کەوا بەهۆی بۆماوەییەوە ددانەکانیان لاوازن یاوەخود خراپەیان دەتوانن بە جێبەجێکردنی ئەم خاڵانەی خوارەوە ددانەکانیان سەلامەتتر بێتن ئەوەش بە پاک و خاوێن ڕاگرتنی دەم و ددان واتە شوشتنی ددانەکان ڕۆژانە دوو جار و بەکارهێنانی پەتی ددان و خۆراکی تەندروست و هەروەها دوورکەوتنەوە لە خواردنە شیرینەکان یاوەخۆت خواردنیان لە کاتی ژەمەکان نەک لە کاتەکانی تردا و هەروەها دوورکەوتنەوە لە جگەرە کێشان و سەردانیکردنی پزیشکی ددان ساڵانە دووجار بۆ ئەوەی ددانەکانیان سەلامەت بێتن. کەواتە بۆماوە هۆکاری سەرەکی نییە لە خراپی ددانەکان وەکو ئەوەی کەوا خەڵکی وای دادەنێن کەوا هۆکاری پلەیەک یاوەخۆت تەنها هۆکار بێتن بۆ خراپی و هەروەها بۆ کلۆربوونی ددانەکان. بە هیوای ددانێکی سەلامەت و تەندروست بۆ هەموو لایەک. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.